بڵێ مامۆستام لە وڵاتی بەریتانیەوە بەشداری لە خولەکەی ئێوەم کردووە لە ئاوات ئەکادمی من ناتوانم چ دەروبڕینی کوستایشکردنێک بڵێم کە شانی ئێوە مامۆستاکانم بیت. سلامت بی سپاس دەکەین. بەڕێزت لە بەریتانیا چی تەمان بۆ دەوری فێربوونی ئینگلیزی؟ ناوەڵە مامۆستا من ئەول جارە یعنی لێرکوانە لەلای ئێوە دەخوێنم. بە حەست دەکەی کە ئیسفادەت کردووە و تو تا ئێستا چەند هەفتەی بەشداریت کردووە لای ئێمە؟ 4 مانگە بەشداریم کردووە، بس من دوو نەشتەرگەریم کرا، تەقریبا مانگەک تەخیر بووم، بس هەر 4 مانگم تێدا خوێندووە، هەر 4 مانگم خوێندووە الحەمدوللا. یعنی دایمەن هەوڵی ئەوەتان داوە کە قوتابیەکانتان لە ئاستێکی زۆر زۆر بەرز بێت بۆ پەڕی چالاکی و دڵسۆزیەوە خولەکە بەڕێوە دەبن هەموو مامۆستاکانم. من کە بەشداریم کرد مامۆستا جیان لە ئاستێکی زۆر زۆر خراپ بووم، هیچ شتێکم یعنی بەباشی نەدەزانی، هیچ شتێک. کاتێکدا نزیکەی 15 بۆ 16 ساڵیشە، یعنی من مەکتەبم بەجی هێشتیە لە خوێندن دابڕایمە. بەڵێ، کاتێکیش کە هاتمە بەریتانیا یعنی زۆر بە کەمی شت تێدەگەیشتم، یعنی لەو من زۆر زۆر ناخۆش بوو، زۆر جار بە خۆم دەوت من هەرگیز فێر نابم، یعنی هەرگیز ناتوانم پێ بکەم وچیە زۆر قورسە. بەڕێز چەندێک لە بەریتانیا بوویت ئێستا؟ چەندێک لە بەریتانیا؟ من پێشتر لە 2010 هاتم، یەک ساڵ لێرە بووم، بەس من گەڕامەوە. گەڕامەوە بەس لەو کۆتاییە مانجینۆی ساڵی ڕابردوو هاتمەوە ئێرکوانە، بەس یەکسەر بەشداریم کرد. سەرکەوتوبی ئێستا هەستەکەی کە ئینگلیزیت لاخۆش بووە یا بلاد ئاسان بووە یان باوەڕ بەخۆبوونێکت بۆ دروست بووە بۆی ڕۆشت بەباشی فێر ببین؟ بێگومان بێگومان مامۆستا جیان، ئەمن ئێستاکە کە بەشداریم کردیە هاوڕێم هەیە لێرکوانە، تەقریبەن 8 ساڵە لێرەیە، هاوڕێیەکی کەشمێ 6 ساڵە لێرکوانەیە کە زۆر بشیان لێرکوانە خوێندیتیان لە ئینگلیزی. ئەمن بەو 4 مانگەی ئێستاکە ئەگەر مەسەلەن نامەیەکیان لە بێتن دێن بە من دەرێن، دەرێن لە بۆم ترانزلێت کە، یعنی لە بۆم زۆر خۆشە، یعنی لە بۆم زۆر خۆشە مامۆستا جیان. من ئێستاکە دەچمە مەکتەبی دادەنیشم کتێبەک دێنم، یعنی هاوڕێکانم زۆر جار لەگەرم من دەری باشە ئەمە 8 ساڵە لێرکوانە ناتانی شتێک ترانزلێت کەی کو بۆ 4 مانگە ئەتو فێر بوو. سەرکەوتوی ئینشاءاللە. دەستتمێن مامۆستا جیان، یعنی هەر کاتێک کە بتێت بەشدار بی لە فێربوونی زمانی ئینگلیزی، خاستە نەگەر ئێوە دەبی قوتابیان یەک ئامانجیان هەبی، دوم جاریش کاتیان هەبی. ئەگەر ئەتوو کات دانەنێ شەونخونی بکەی، خۆت لە بۆ ماندی بکەی، باوەڕ بکە، یعنی ئینسانە دەبی، ئینسانە چتکە، یعنی زۆر شت فێر دەبی.